بینرانی برزی برنامه بوتیجن لبرنامه کی نوی بوتیجن اصلاحتان لبت امام بوحاتوینه تا یک یک لشونه گشتیکن لشاری سلیمانی و لیرو پرسیاری خومان آراسته هاولاتیانکن وقت دزانین یک یک لو دیاردانه کلنو کمالگا دا باوا توانجدان یا خورد تعلیق دان لجنان امام رو لجنان پرسیم زانین تعلیق یان لیدراو یا خورد توانجیان لیدراو و هوکاری او چه کشنان رو بروی توانش دبنوا اوش لگل مانا بن بابزانین رای اوان چه در باره ام پرسا اگر هاوکارم تار مایکه کم بو بینت تاپروین الی هاولاتیان دست خوش تار گن اوش لگل مانا بن بابزانین بشوی که گشتی اوان در باره پرسا کم انا بلن چی و قصه و باسی اوان چیا لگل مانا بن ممنون زور سپاس. باشی تندرستی شما. ممنون. حالا باشی نخواهد سر به ممنون. با کوکچه کی گنج لیو بپرسیم زنین قدر رو باروی او بیتوانه تو انجلی بدرید؟ نشکر تو انجلی ندره و هر کسی که بخوی تو انجلی ادره یا تو انجلی ندره آیا یعنی او کسی چون چونی اروات نصر رقابت یعنی لهر شونه که ترابت تو انجلی ادره یا لی ندره و کوکچه کی گنج بالیو بپرسیم زم اما زنین لکومالگی اما تو انجلی ادره بطایبت لجنن تو تاکو استاد بابزاین روبروی توانج بویتا؟ اکید روبروی توانج بومتا لکومالگی امیا بو جوریا که للنگ انجانا و تبتی کران که توانج لکشان ادرید ایتر بهر ها کارک بی آیا او کسا جلو برگی بلایو نگنجاو بی یعن هر بو خوشی بید پی من بله و کوکچه که گنج تو رو باروی تانه بویتا و رو باروی توانج بویتا؟ بله طبعا و کم کسی که اصایی؟ با و کش نگلید بپرسیم زین لکمالگی امه تو رو باروی توانج بویتا؟ بله زارش با دیارده که لکمالگی امه توانج لجنه ندرد جا لهر شوینو جگه یک بید تو خود و کو خان میگو کش نگ توانج لید را؟ نه والا حکه تو کش نگ توانج لید را؟ والله تا سبون پیش نه تو چون کم نشون با وازه هکاری اوی که تو ناچی تا درو ناچی تا بازار شونه گشتی کن هکاری اوی که تو انجلی ندرد واللهی اکثرا زور طاقتی شم نه یک دویش هر لبر و موضوع انا جاکیت دلیل که هر اوی اما وکو کسی اک وکو جنه کل روشالاتی کردستان و اصال باشورا اما پرسیار من آراسته کرد به دوایا هم لکومالگی خومانه هی روشالات هم نی باشورا چی و اکاد که جنان تو انجیان لی بدرد روبروی تانو تشر ببنا والله هر عصی روشم ویری تا که کن اگه نه بار نکم جنان کاره کی واب کن که حز نکن آوشت پیش بله نا بازاره اوان تانو تشریان لب دره کس حز باوشت نکه ولی هر عصی روشم ویری تا که کن که او کار درسته لا روشالا دگر اگه در بی راست تو تبن خم نارم داره و ولی من کسانی نزیک تو گیو بیز بید یا خود اگه در بید بزنید لط بله بو حتما حتما حال وستیم بو برام بر باشتا هر وان وستن ولی من طاقتی وشتن نمیه لسالانی را بر دو باس کن جیاواز ل اس اس کم بو بیتا اوشتانه کم کم بو توانه به تاکید کم بو توانه باب زن این وکوکچه کی گنج ای والا کوملگی خمانه رو بروی توانش بونه همانه مکسه رو بروی وابتا شت یعنی عفو برز رو بروی توانش بویتا بله پرسیارەکەی ئێمە ئەمانەوێت لێوە بپرسین ئەبینین لە ژنان بڵێم بەشێکی کەمی پیاوانیش کوڕانیش ڕووبەڕووی توانجە بنەوە بەڵام بەڕێژەی ژنان نییە با بزانین ئێوە وەکو تۆ وەکو کوڕێک هەرگیز توانجە لە ژنان ناوە من خۆم نەخێر بەس ئەگەر شتێکی جوان ببینم ماشەڵای لە یەکم یعنی پێویست ناکا بۆ تۆ بەڕێزت توانجە لە ژنان ناوە کەم کاتێک توانجەکە و لێ درێت هەڵوێستی تۆ لەو کاتەیە چێ بێت
هیچ جواب نه ما. چی جواب نه تو پدوای بدنگی که چاره سر بید؟ بدنگی که چاره سر. چون ولام یک بدنگی با آن. تربی خویلی تیپ که بدنگی من هیچم نیه با او بله. تربی است خوی بزنه چیه؟ بسی روشم ویری تاک تا چنگ کاریگری لسر اوه که من یکی که بینم شکلو شوی هرشته که رفتاری بشه وی که لما متعبت با خوی پیویز نکم من تو انجیلی بم. استیم روشم ویری تا چنگ پیویستم. ولی پیویسته همو کسی روشن بیر بید. اتر بس اگر هبید لیره و باشه بس برو نکم. من نم بینیو هیچ روشن بیری اک. براورد با سالانی رابردو ده سال پیج حساب اونمونه پیدوایا. تو دیارده تو انجلیدان کال بو بیتا و کمو بیتا. بله. اشتر بو. دهاتوش اکرد برو باشتر برو. انشالله باشتره بی. سردمیه و کاتیک توله تمنی منابود. بله. که هات ندارو بشونه که گشتی بون منه بازار. بله. یا او شونه که خود تیاشی های او کاتا. که روش نشونه گشتی کن یا او شونه که قربالغ بو. او رو باروی تو انجا بون و تعلیق. کم. تو خود تو انجا لید روا؟ نخیر. چی والا رگزه کی برام بری یا لجنه کی تر اکات تو انجا گلمن با؟ کاتی خوی بو او بو که زلم زور و زنگ برام بری جن نتیت داشت و نتیت ناو کامل کامل گاکن کاتی خوی نمانه تو هنی وساره بنا فر مثلا لدر بني خانو بی بسلمانی تنیا بید آن را ولا ساعت وانن ای سفرین بال ام آزادی که اصلا دروز بود پدوای گرانکاری یک دروز بنگ آزادی طاوتی ام گرانکاری که گرد روا هوکاری کیش بابای کتالی خکانه گل پیش رو ترازور بنست کم وبنو ولای سو کار گئی و تکنولوژی پیشگو علم پیشگو تو زیلی گنجا تا پیش از زیلا کنن طبعا نه نه یلا کسیانو حریاتی خوی زیانو حریاتی خوی چه تنها شاره کنن چه تدستو تا کی سر روشن بیت سر بوشن برام بر بشه بله ایسا ایسا بازار آزاد ایتر که مسموح علی رفیقاتی علی برادراتی علی خستاتی علی خستاتی نام خوان و هم بدست نوا بله شوی کی گشتی ببینین تو آنچه ال کامل گی امه تو هکاری اوی که تو آنچ ادرت همون کسی که کاره بوی تو آنچی لب دری لات چه جله کی لب رابه تانو تو آنچی لب دری طبعا تانو تو آنچی شکی کی نشری نکله کسی که بدری کامل گی امه آن پیش نکاو تو قبلم کسی کشته کی لب رابه لات چه عنی تو آنچی لب دری تو پدوایی که گله هکار کن اگر تو بود جلوبرگی کل برای بدوال خبرگ بی باشد بله اگر هوکاری سرکی دیاری که کابه تو هی اوی توان جگلش نگ بدرد چیا برای تو؟ تصور کم اگر ری تو با جوازی و خانما که بون مونه با بازاره یعن با هر جگه کارد ابه جلکانی بیان روالتی او افرتا و اکالوی که او گنجا هند کاد توان جیلی بدات تو پدوایا شکل و شی و جلو برگ یعنی اوش تانه که در روکش آده را کود ببیته هوی اوی که توان جمان لی بدره یعنی پیویسته استی و شیاری تاگ اونه برو پیش ببرو یعنی من هر جلی کم لبرابت پیوندی با خوم و حبید نک بیته هوی اوی توان جلی بدره راسته و من اتوانم چون اللی هر دوکی ها کارن ایسا بونمونه پیویسته خانمان بپی شوینکان جلو برگ بپوشن و استی و شیاری گنج چه پیوان چه آفرتان به جور یک بید که واز لطوان جو قصه ناخوش برانبر به رگزی یک تری بهینن زور جارمه لنو خانمه نشارو ایا برانبر به هرچ رگزی که تر به ایا پیو بیانجن پیدوه ایسا لگل سالانی پیشو ترا گورانکاری روی عبید کید لچو سالانی را بردوه گنجان و شیرترین تارادیک اتوانم بلیم خلق وشیار با تبا هکاری او چیه لکمالگی ایمه یا ایمه کچان ایمه جنان رو باروی تو انجا بینو رو باروی رخنا بینو آنه هر بو اسایی دینه بازا زور جار لانه رو باروی تو انجا بینو والله ایتوان لکچکان او نیا هر خوی پرورده نیرینکان من یعنی بو شوی پرورده که یعنی خرابه هنه که طبعا همی یعنی بزکسریت یعنی اتوان بلم تاراده یکم سردمه باشتر بوله جاران یعنی خطان لا ایمونی انا
هۆکاری سەرەکی بەڕای تۆ پێت وایە ئاستی هۆشیاری تاکەکان بێ بەرامبەر بۆی من چجلێکم لە بەرای چکاریگەریەکی لەسەر تۆ هەیە تاتوانجێکم لێ بێت پێت وایە ئاستی ڕۆشنبیریە یا شێواز و شکڵە والله طبعا ئاستی ڕۆشنبیریش دەوری هەیە بەس ئەتەکێتی لەبەرکردنی جلوبەرگیش بۆ شوێنە جیاوازەکان دەوری هەیە مەسەلەن بۆ بازاڕ پێویست ناکا بەجلی حەفلەوە بێ یعنی ئەتەکێتەکان نمونە زۆر ئەگەر باسی بکەم بەس ئیتر فەرقی هەیە بەڵێ خۆش ئاماژە و پێیاوتە لە چاو ساڵانی پێشووترە ڕابردووە باشترە کەواتە ئەو جیاوازیانەی لەگەڵ ساڵانی ڕابردووە پێت وایە کاڵتر بوو بێتوانێ بەڵێ تەبعان وەکو بوتم ئێستا باشتر بووە چونکە ئێستا دەرکەوتنی ئافەر زیاتر بووە توان بڵێم ئەو سەردەمەوانە بوو تا چەند ساڵانی پێشوش ئافرەت کەمە هاتە دەرەوە بەس ئێستا لەخوا بەزابێ ئافرەتی شەرۆک و پیاو لە کۆمەڵگایە دەوری هەیە و بەشدارەکەو یەتە دەرەوە هۆکار چیا کێ لە کۆمەڵگەی ئێمەدا ژنان ڕووبەڕووی توانجە بنەوە ڕووبەڕووی ڕەخنابنەوە هۆکاری تێک نەگەشتن و دواکەوتووی مرۆڤەکانە چۆن چارەسەری ئەم پرسانە بکەین چی بکەین تا ئیتر بڵێین بەسە بۆچی یعنی من جلوبەرگێکم لەبەرایە وەکو بەشێک لە ژنان ئاماژە بۆ کەن یەکێک لە هۆکارەکان ئەگەر جلوبەرگێکە لەبەرابێت توانجێکە لێن بۆچی وا چی وا ئەکات یعنی ئەم تاکە توانج لە تۆ بە ئەم کەسە توانج لە تۆ بە هۆکاری تێک نەگەشتینیانە تێنەگەشتۆن بەڕاستی بەڕای تۆ هۆکار چی وەڵای جار لە هەر کۆمەڵگایەکە توانجە درێ هیچ کۆمەڵگایەک توانج نادا ئیتر بەستە کەسەکانت توانێ هەر کەسەوە بە پێینی خۆی توانجە دای وایە نادای وایە دا کە توانجێن چی وا لە منەکات پاڵ بە منەوە ئەنێت کە منم خانما بینم لە ناو بازاڕە لە شوێنێکی گشتیا لە دایرێکا لە دام و دەستگایەکە توانجێکی لێ وەڵای جا هیچ هەر لەخۆ هیچ هۆکارێکیش لەبێ توانج هەرەدا چ قوربێ یان چ ئافرەت بێسا تۆ بەلای کەسێکا ڕۆی بێ هیچ شتێک توانجێک لێدا ئەڵا پێڵاوەکەی وا بوو جانتاکەی وا بوو هەر توانج هەرەدا وان بۆچی هیچ پێویست ناکا ئەگەر توانجێکی دا خۆم سەر ئەنگەم نەخێر بەسەر بەرزیەوە ڕۆم پێویست بە توانجێک بە هەر توان بزە کە خۆم سەر بەزم پێویست بە توانجێش ناکە تۆ وەڵامی ئەو بیتەوە ئەو وەڵامە پێویست ناکە ئەگەر بۆچ وەڵامیشی بێتەوە توانجی خۆی هەرەدا هیچ وەڵامی وەڵامی چی بیتەوە دەنگیەکە هەموو وەڵام نەبوون وەڵام دانەوە کەشتۆ بە چارەسەر نایبینی هەر توانج هەرەدا چ جوابی دەیتەوە بە قسێکی نیاشیا و چ جوابی نەدەیتەوە هەر توانجی خۆی هەرەدایت هۆکاری ئەوەی کە توانج لە ژنان ئەدرێت چیە بەڕایتەوە وەڵڵا ئەحتیممالی هەیە بگەڕێتەوە بۆ جلپۆشینەکەی لەوانەیە لە تەمەنی خۆیانە بێ یا جۆرە مکیاجێ یا دیاردەیەکی پێوە بێ هی تەمەنی خۆی نەبێ یا خوشتێک بێ زەق بێ بۆ کۆمەڵگەی ئێمە نەبێ منەگەر جلەکەشم نەگونجاو بێ بۆ نمونەم ڕهاتومەتە بازار جلەکەم نەگونجاو بێ مکیاجەکەم مەیکەپەکەم نەگونجاو بێ بۆ بازار ئەمە شتێکی ڕووکەشیە لە منە پێویستەکات دوالە بەرامبەر بکات توانجێک لە من بعد یا پێویستە ئاستی ڕۆشنبیری ئەوەنە بەرز ببێتەوانە شتی خۆم ڕووکەشی خۆم تایبەت بێ بەخۆم تەبعان پێویست ناکات تۆ ئەو کەسە ڕوخساری و بەجلوبەرگەکەی و ناوەخنی هەڵسەنگێنی وەک یەک ئەحتیممالی ئەو جلە خۆی زەوقی وابێت لەوانەیە لە ناخا کەسێکی کە بێ بەڵام پێم وانییە وابێ و ئەوەش نابێتە ئەوەی کە تۆ ئەو کەسە توانجە لێ بگرێ ڕەخنە و لێ بگرێ لە بەروی جلەکە وایە بەس من بۆیە لە بدایەت پێم وتی بجل چووکە لەم کۆمەڵگای ئێمە عادەتەن شتە ڕووکەشەکان ئەبینرێ لە ناخۆ ناوبینن لەوانەیە لە ناخۆ من کەسێکی زۆر زۆر باش بم لەوانەیە جلەکەم ئێستا بەدڵی بەرامبەرەکەم نەبێ پێ دوایە کاتێک توانجێک لێ منەدرێت توانجێک لە تۆ درێ پێویستە هەڵوێستی ئێمە چۆن بێت چی بکەین لەو کاتێ وەڵای من شخصی خۆم توانجی وا گەورم لێ نەگیراوە بەڵام ئەگەر لێم بگیرێ ئەحتیمالی هەر ئەو دەقەیە جوابی بەمەوە لە شوێنی خۆی نێڵم بەسەریەوە بچێت جوابانەوەکە باشتە بێدەنگەکەی کە هەڵێبێت کە بێدەنگ بوویت ئەڵێەوە حەزی لێەیە و یا شتێک یا نازانێت جوابم باتەوە یا من لەسەر حەقم بەس تۆگەر لە شوێنی خۆی دەسەکر بە چاو یا لەوانەیە جارێکی کە ئەو کەسە تەریق بێتەوە نەتوانێت جارێکی کە لەوانێ نیکاتوانێ هۆکار چییە کە ئێمەی کچان ئێمەی ژنان لە کۆمەڵگەی ئێمە یا ڕووبەڕووی توانجەبینەوە دەکەتی کۆمەڵگە بەڕای تۆ هۆکارەکەی چێککە ڕووبەڕووی توانجەبینەوە هەموو کەس بەدڵی یەک نییە هەر ئەو شتە دروزە بێ کەواتە منەگەر تۆم بەدڵ نەبێت پێویستەکە من توانج لە تۆ بم سڵام ئەی بۆچی ئەیکەن لێ نەفامی خۆیانە کاتێک توانجێک لە تۆ درێ هەڵوێستی تۆ لەو کاتەیە چی بۆ چیت کردووە من خۆم هیچ شتێپی ناڕەحەت بووم بەس جوابم نیاوەتەوە پێت وایە ئەو بێدەنگی تۆ ئەو جواب نەدانەوەی تۆ هۆکار بوو بێت بۆی ئەو کەسە جارێکی تر بەردەوام بوو بێت یا خۆی ئەو بێدەنگی وەڵامێکە بووی ئەو بێدەنگی من وەڵامێگەی ژینە ئەو هەر بەردەوام بوو ئەگەر من جوابی بم چمە پاڵ ئەوە چمە ئاستی ئەو
چاره سر بکن تو انجی تر ندرید اصی روشن بیری تاکه کن چون برزه بیتوانه چون برو پیش اروا برای تو اصی کسا کن چون برو پیش بروات با کسا کن حشمن بین شد بخوین نوانه واب کن زنیاریان زیادتر بیت و هیچ نبیو کبولاتانی پیش او بروین خالق یعنی به هر شوی بروات کس تانو تو انجی لینا یاد لدروی ولات بس ایره ابینین جارو اشتیکی بسیطیش لبرابر تانو تو انجی خویان هر این پێدوای ئەوە کەوتوتە سەر ئاستی ڕۆشنبیری تاکەکان نەکو ئەوەی کە تۆ چیت لە بەرایە یا شێوازە چۆنە شکڵەکانە بە تەکیدی چۆن چارەسەری ئەم پرسانە بکەین کە کاڵتر ببێتەوانە بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیری تاکەکانە یەکەم شت پەروەردەیەکی باشی بە تایبەتی نێرینەکانە پێدوایە کاتێک تو یک روبروی تو انجام بیته ولی وقتا حلوستی تو چیه بد پیوسته چی بکرد؟ جابی نه ما یعنی رای خویری هر چیک بله نه جابی نه ما شخصیه خم جام نه ما بیدنگی که تو عالی بیدنگی حالا بجاری پی دوی بیته ولی همه بود بله آره ولی اگر خوی تاکیک به یعنی اگر عقلی هبته یا گاه خوی که چه یعنی جواب آنونی هر چی به چون چهار سری امتیگ نگیش نبود چهار زوری ما تام رو وگان زور بی پیش کهت بلاتانی داره هەنگاوانەی کە پێویستە بینین تا زووتر بگەینە ئەو چارەسەرە چییە؟ ڕۆشنبیری مرۆڤەکانە بەرەو پێش بڕوات. تۆ کاتێک توانجێک لێ درێ وەک خۆت وتت توانجم لێ درێ، هەڵوێستی تۆ لەو کاتەیە چییە؟ ناخۆشە، بەڵام جامنەدانەی باشترە تا مرۆڤەکە خۆی هەست بە شەرمەزاری بکات. وایە ئەم بێدەنگێ ببێتە هۆی ئەوەی کە هەست بە شەرمەزاری بکات؟ بەڵە. چونکە ئەگەر کەسی ئاستی ڕۆشنبیری بەرز بێت کە جابنەدا ئیتر خۆی ئەبێت تێبکات چۆن چارەسەری بکەین چۆن ئەم تاکانە هۆشیار کەینەوانەکە ئیتر توانجێک لە منیان نەتوانێت توانج لە من بات وڵای چارەسەری نیە کۆمەڵگای مە چارەسەری هەبێ باوەڕ ناکەم توانج چارەسەر هەبێ بۆی ئەو توانجە لێدا وایە پێدوای ئەنجا مهمتر بێ و لەبیرکردنەوەی ئەوە وایە کەی لەبیرکردنەوەی خۆیان وایە وینە لای من وانییە چون چاره سری هم پرسه کن والا ایجا چون چاره سری بکنی چاره سر نکری چاره سری کری مادام علی چاره سر نکری کوات تو به دو ده سال پیش سلگل اس گران کاری رویا بید زور زوریش کوات اکری دمی ایسش کم بیتا ایشالله چون چاره سری هم پرسانه بکن چون اکری نکری هر کس زلاین خویم مگر اوشش زحمت ده به پدوای ده سال پیش است. وەکو ئێستاوا بۆ لە ئاستی ئێستاوە بۆ ئەم دیار نا باشترا ئێستاش بەرەو باشترە ڕۆ مەبەستەکە ئەوەی ڕۆشنبیریە زیایی کردوە ئەوەیە ئێستاش بەرەو ئاستێکی ڕۆشنبیری ئەڕێن بەرەو حتمان ئەی چۆن حتمان ئەم جیلە پێ ئەگەین ئەم جیلەش چارەسەر بوون هەیە ئەی چۆن مەگەر ئەو تاکانە وراسی بمێنێتەوە هەڵی گرن بۆ نمونە من لە ئاوا لە وراست بۆم بمێنێتەوە هەنەکان وایە طبیعتی دایک و باوک هەڵ ئەگرن کەواتە ڕۆڵی پەروەردە گرنگە لە چارەسەر توان با ئەمان پرسیار لە تۆ بکەمەوە تۆ کاتێک توانجێک لێ درراوە چۆن بەرپەرچە یاوەتەوە چۆن وەڵام یاوەتەوە هیچ جواب نەیاوەتەوە بێدەنگی پێدوایە چارەسەر بێ نا چارەسەر نیە بەڵام ئەو هەر بەردەوامە بێ بەڵام کە تۆش هیچ جواب نایەوە ڕەنگە بەخوای بچێتەوە ئەنیە کاتێک توانجێک لە منە درێت پێدوایە شکڵ و شێوەی من هۆکار بێ یا ئاستی ڕۆشنبیری ئەو تاکەی بەرامبەرەکەوە ئاکات توانجێ لە من ئاستی ڕۆشنبیری ئەو کەسەیە ئەینانە کەواتە چارەسەر چیە چی بکەین تا ئاستی ڕۆشنبیری تاکەکان بەرز بێتەوانێ من چۆنم شکڵم چۆنە جلم چۆنە لە ڕووکەشا چۆن دەرەکەم ئەو شتێکە تایبەتە بە من پێویست ناکاوە لە تۆ بکات قسەیەک بە من بڵێ توانجێک لە من بێ چی بکەین تا ئاستی ڕۆشنبیری ئەم تاکانە بەرز بێتەوە هەڵبەتە چار نییە بەڵام هەر کەسێ و بەنەوە هەیە جوابەتەوە هەیە بێدەنگە بێ بەڵام لەو باوڕان بێدەنگ بی باشترە ڕەنگە گەر بێدەنگ بی ئەو بەخۆیا بچێتەوە جاریکەوە نەکاتەوە بەڵام هەیە جوابەتەوە لێ جاریکە ڕەنگە تەژیح بەوەی کە قسەیەکی کە بکات لە تووڕەم کردووە و چارەسەر باوەڕ ناکەم چارەسەر هەبێ ئەو چارەسەر ئەو هەنگاوانەی کە پێویستە ئێمە بیکەین بۆ باشتر بوون چییە بەڕای تۆ وڵایەتر پێویستە کۆمەڵگە بێ چاو لە وڵاتانی تر بکەین و بزانی ئەوان چۆن ئەژین و هەموو کەسێ پێویستە ئاگای لەەکان وەرگین بەڵێ چۆن چارەسەری ئەم پرسە بکەین یانی چی بکەین تا ئیتر ئەم ڕاستە لە ساڵانی ڕابردووە وەک خۆدا ئاگاداری زیاتر بووە ئەم شتانە ئێستا وردە وردە لە ناو شارەکانە کەمتر بۆتەوە نازانم هاوڕای دیانە هاوڕام لەسا بڵێم بیستی ئەو کەسانە ماون کە توانجێن ئەویش ئاستی ڕۆشنبیریان کەمە
چهار سر که پیاده است روشن بیاریم برس بکرد. آره ولله هر آواه بی انسان روشن بیار بیاد. آبی تیروانی نه بی بو اشتنی. اما هر سالانی پیشونی مثلا من سالانی هشتا کنین به همان شیو به همان دستور من برام بر کم پسنجیم. به هوی تکنولوژیا و به هوی زور پیشکوتی ولاتانه و خلق زوری اروپایی نوانه کلتوریان جایا. سرکی توش اخوانی تو فیسبوک بینی شتبینی آبی پیوسته توش هر چونیک بی حالا چی تو شاعری کردند از بچه تو بگری آبی پیش کوید هر آبی پیش کوید نه آبی برو دعا بید چون چهاره سری ام پرسان بکرد چون چهاره سری ام کیش بکرد مادام سالان اک خود آماده بیاله سالانی رابر دو ام دیار دیز دورتر بوده سه ورده ورده بته بدل ناو شارکانه کم تر بیتا کواده چی بکرد ام کالبونه و زیاتر بیت آماده گرای تو بو پرورده کردی خیزان که ام نالکانیان چون پرورده اکن چون که ولی امی سرکیه که سبیلی ام منالا اچه تا کومل گاوه چه کل بخل که بیر آسی روشنبیری او گنجا لخیزان او دوره بیلید. بله بینرانی برز اوی بینری بون رای هاولاتیان بود درباره پرسی امجارمان که دمان پرسی با چی جنان لشوینه گشتیکان رو باروی توان جو تعلیق بنوا اوان والامی خواهنده او اوش بینرمان بون تا برنامه اکی تری با چی جن و پرسی اکی تری با چی جن لشوینه اکی تری گشتی و لناو چه اکی تر هر شادو سرکوتو بون موسیقی